ئوستاز بەخێر بێی سەلامەت بی. ئەوە ئەو شتانەی بردیە. ئەوجا ئەمە لە سەوانە گەمەی ناکەین، گەمەکمان هەیە 100 یان 150 هەڵبژێرە. 100 لە ماوەی 30 سانیەی هەتا 100 هەزاری شتی هەڵدەگرین ناو دوکانی. ئەوە هیچ باشە، هەتا 100 هەزاری. ئەگەر 101 هەزار بوو هەموو ڕەفز دەبتەوە. ئەگەر خوار سەتی بوو هەرچەند بۆ ئەوە هەدیەی ئاری Gaming ە. باشە، سێ، دوو، یەک، دەست پێ بکە. هەتا 100 هەزاری بە دڵی خۆت حەزت لە هەر چ شتەکیە هەڵیگرە، بەس ئاگەدار بە 30 سانیەت هەیە، 10 سانیەت لێ ڕۆییە. هەر شتەکی دەست دێ، هەر شتەکی دەست دێ، 14 سانیە، 15 سانیە. باشە، بگاتە 101 هەزاری هەموو شتەکانت cancel دەبتەوە. ئێستا 22 سانیە. ئەم حەقم پێدانە، ئەوە ئەم حەقم مشکلە نیە. 27 سانیە، 28، 29، 30. یاڵا بچینە cashier ی. Power bank ەکی brand ی ویوو. باشە، ئەو چەند هەزار ملی ئەمپێرە لەگەڵ کێبڵ شەحنە؟ چەو کێبڵ شەحنە 8000 بوو. ئەو power bank ەکی ویوو double ئەوەی لەگەڵە، کێبڵی لەگەرە 42 هەزارە، ئەوەی دیکەش 8000. کاکە پیرۆزە، هەردووچ 50,000. ئەوە هەدیەی مەیە، ئەوەی دیکەش ئەوە پارەی خۆت بدەین. بەخێربێی لە بۆ ئاری Gaming، خۆشەویست. دەست.